ڕێوەڕسمەکە بە دەستپێش خەریەکێتی ژنانی دیموکراتی کوردستانی ئێران و پشتیوانی ڕەوەندی کوردی لە دەڤەری واشنگتۆن پێکات بوو کە لەودا کۆمەڵێک گوتار لەبارەی پرسی یەکسانیەوە پێشکەش کرا. تۆ ئاگری بۆیە حەزم لە سوتانە، تۆ ڕووباری بۆیە حەزم لە خنکانە، تۆ فەرمێسکی بۆیە حەزم لە گریانە، تۆ ئەستێرە و مانگی بۆیە حەزم لە ئاسمانە. و دیسانەکانە من پیرۆزبایی ئەو ڕۆژە لە هەموو ژنان دەکەم، ژنانی کورد بە تایبەتی و ئەو ژنانانەی کە بەڕاستی لە ڕیزەکانی خەباتدا هاو شان دەگەڵ پیاوەکان خەباتیان کردووە و هیوادارم کە بە ئامانج بگەین و هەر چوار پارتەی کوردستان ڕۆژێک ئەو ڕۆژە بەیەکەوە جێژن بگرین. ڕێکخراوی تایبەت بە مافی ئافرەتان و پێکهێنانی کۆبوونەوەی لەو چەشنە بە درێژەی خەباتی ژنان بۆ هێنانەدی مافەکانیان لێکدرایەوە. گرنگیە بۆنجینە ژنا کورد بێژێت ئەس هەمە، ئەس سەرکردە بیمە، ئەس نەنومە و ئەس دەخوازم بێ خەباتێ بدەومینە. ژنا کورد وەختێ دێ دڵمی جەهەگی و ساڵ هەلبەت سوپاسی خەمیاژتکم ئەوێ ئەفشە بە کۆرا ڕێکخستنە نیشان دەدتن کو نیشان و زارۆکی خۆش دەدن نەمازە زارۆکی خۆیگەچ ئەس لە کیڤەی جیهانێ بم، ئەس ژنا کوردم، ئەس لەبس جەنگی کوردی بجلوبەرگی کوردی بکنجێت کوردی ژنان و ئافرەتانی بەشداری ئەو ڕێوڕسمە پێداگریان لەسەر خەباتی یەکسانی خوازانەی خۆیان دەکردەوە و ئەو ڕاستیەشیان دەربڕی کە بە درێژایی بزووتنەوەی ڕزگاری خوازانەی کوردستان ئەوان بەشێک بوون لە سەنگەری بەرگری لە ویست و داخوازیەکانی کوردستان. هەر بۆیە ئەو چاوەڕوانیان هەیە کە لە خەباتی یەکسانیدا بنکە و بنیادە دموکراتیکەکان و پیاوانی یەکسانی خواز لە تەنیش خەباتە ڕەواکەیان ڕابوەستن. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.